بگمانم با باسی ئازاری سنگ کن با شویشی گشتی لطمان جیاز کنه و با ورتیش باسی آکن اگر یکی گازاری سنگی هب پناه بوچه پزشکی کو بوچه پسپاری اگر بره بوچاره سر و با دو زینه حالت کی و ما باست میان داری براز دکتر سوارم کردو که پسپاری نخوش کنی پناه اودلا دکتر بخیر بید زور سپاس ازاری سنگ با شویشی گشتی اگر پیانسیک من باب که ایلتی شوی نکه و دست بیه کب تا چنگ و ازاری سنگ دهن ریا و نو چنگ که ازاره که تیاد روسته بید بله من نسبت ازاری سنگ خود به اصد کرد دیردی که بلاو اله همی تمالکان روادت اله گنجا اله ممنان اله پیرکان روادت ازاره که اله هر شوی نکی سرسنگ به نخوشکه نرحت یک عادی تر بابنه نزیگ ملیه بید سرسنگی بید لکانی بید نزیگ معیدی بید ایتر به ازاری سرسنگ حساب یکد او کارکانش جاوازن ایتر لوانه او کارکی دل به دمارکانی دل این بارکانی خوانی دل گیرا به گرفته کیه به یعنو تا او کارکان سیکان به یعن او کارکان هر سوچگر به یعن او کارکان مسئول که و پراسوکان به یعنی او کارکان گشتین بلا هم بشه یکی گشتی نخوش لهم لهر شونه لهم شونه نهز به نارحتیه بکات تر یعن به نارحتیه یعن به قرصاییه یعن به آزاره یعن به هسته که گرژه به استویتا و ایتر نخوشه که به آزاری سن نویه بود باشه اما با به نیشانه که نه ها کاره که بدوزین هم برمونه آزاری چی سن اگر به های گرفتی محصول که کنه به های کرژی محصول که کنه به اما شوازی آزاره که چونه چون داره که ولو کسه هم بله امیل لبیر منه چی آزاری سرسن لهمو جهانه چاو دیری اول لبرای یک لسر سه هن یعنی تقریبا ستا سی و سی پینج هن ها کارکانی دل هم یعنی دل خودی خوی هم بارکانی دل گرفته کن هیا لبرای لانی دل ماکا کانی قرص ترن مترسی لسر جیانی کسا که هم ابید دل که دل نیابین که دل نیه انجا بچی مدوی سر بکانی تر و یک لسر سه شن ها کارکی دل هم لبرای او کسانی که آزاری سرته کم آزاری هم باید و آزاری سرسنگه و باشتر سردانی بشی فریاکوتن بکن نک خویان بریار دن لسر جوری آزاره که بلا هم بشوی که گشتی توانی جیان که اینو آزاری دل سهشت کارکتری جوازیه بامنه آزاری دل لنا آراز زیادتر هستی پیکا نخوش خال اگنیه دیاری بکات نخوش که زیادتر آوه هستی پیکا بلا هوا بیتا و آزار زیادتر آزار نیه زیادتر هست به نارحتی اکات تون بونی سنگی هستا که هستا که قرصایی لسر سنگی اتی آزار کمتر هستی پیکا و آزارکش بوی هی بچه بولای ملی بچه بو نوشانی بچه بو بالکانی بلا هم شرنی لهم کسی کشار رو بد آزار دل بر هیلاک بون یعنی بامنه بخفته بسرما بونه ببرزاییه یعن با هر جوله اگه کات که زیادر هیلاک بی آزارکی زیاد کات با اصراحتو با دانشتن باشه بد با آزار دل کسی کلوانی پیشترم آزاری هو بی جارت آزارکی بو گراواتا ما آزار دل جیاد کات و لآزارکانی در باش هوکارکانی در بایشی هی با من دلی پل پل که لگالی گیشبونی لگالابه هیلن جروشانوی لگالابه بلا هم بشوی که گشتی شوی نکی ایتی با هیلاک بون زیاکا با اصراحت باشه بد یعنی جاری کسا که خوی حوی جرزمانیه باشه بد دوام هوکار که زور باویشه هوکاری هر سو چی گره امال بیرمان نچه کوا هر سورنچی با لناوراست سنگا اچد با معیده لبرو هر کسا هاو کردنی سورنچکی هبید گرانوی ترشالوکی هبید یعن گرفتی که معیده هبید کسا کلیل هز به نارحتی اکد آزارکی یعن گرژیه یعن ستانوی گرژیه که زوجر هی نخوشکلی راستی پیکا زوجر نخوشکلی چپ هستی پیکا علی هست کم نیره لای دل مرک لای دل مکم اب کسا چون هستی پیکا اب کسا راست خو ای بسته بخوار نو کسا که رک دو اینا خواردن نارحتی کانی با درسته بیتو لگلشی با این مبایی هیلنجی هبه رشانوی هبه ترشالوک و گرانوی ترشالوکی که باس ما کرد امانی هبید معیدی بیشت امانی لگالا اما دوم هو کارن سیم هو کارش که زور بلاوه که پیتری چیز توال سندرم یعنی که نشانی اکن راسته که زور جاره قفزه سنگه هو کارکانی پرشو بلاون اتر لانه پشکنی یکی باش شبید انجا بگیت دا تشخیص یکی لانه با من مسئله هاو کردنی محصول که کام بید لانه ها کردنی پراس رو کم بید ایتر با هوی ویروسی بید با هوی رخوشی که روماتیزم ها بید جاره با هوی کمی ویتامینات ها بید یعن کسا که با هوی ازار که اصلا مشکلی که لسنگ هنیه بلا هم لیو هستی پیه که مشکلی فقرات ملی ها بید کسا که لگل جوله لگل هم جوله که ملی ها یعن جوله بشی سر فقراتی بربری پشتی هست با ازاری سرسنگی شیه کات
ئەمە جیاکاتەوە لەگەڵ بەشەکانی تر یان کەسەکە بەهۆی هاوکردنی سیەکانەوە کەسەکە بێجگەلەوەی کە ئازاری هەیە ئازارەکەی جیاوازە لەگەڵ ئازارەکانی تر بەمە تای لەگەڵا کۆکەی لەگەڵا بەڵغەمی لەگەڵا فترێک هەفتەی لەو پێرسلوانی پەتایەکی توش بوو بێت ئەمە جیاکاتە لەگەڵ ئەمە جارش هەیە بەهۆی هەوکردنی پەردەی سیەکانی یان پەردەی دڵە ئەمەیان جیاوازەکەی چیە لەگەڵ جووڵە لەگەڵ هەناسەوەگرتن ئازارەکە بێت ئازارەکەشی تیژە وای لیەکات بەرداو نەبێت لە هەناسەوەگرتن ئەی وەستێنێ ئەڵێ ناتوانانی هەناسە خاوتر هەناسەیە خۆی جۆرە لە جۆرەکانە دوزێت و بۆی هەناسی قۆڵ هەڵمن نەمژێنێ بر ئازارەکەی بۆ دروستە بێتەوە باشە دکتۆر بگومان هۆکارەکان زۆرم بە زەمەوی لەسەر خاڵک بوەستین هەندێک کات ئەش ئەمە بارێکی دەرونی بێوا لەو کەسە بکە بە نمونە بڵێت تەنگە نەفەسم بڵێ ئازاری سەرسنگم هەیە ئێمە وەکو خەڵکانێکی ئاسایی چۆن یەکێک لە چواردۆرمانە و دائیم هاوار لە سەرسنگیەکە بە نمونە بزانین ئەمە گرفتێکی دەرونیە و گرفتێکی هەناوینی یاخود گرفتێکی دڵنیێ چکە خۆ دەزانی بەشێکی حاڵەتە دەرونیەکان بە نیشانەیەک لە نیشانەکان لە ئۆرگانەکانی لەشا ئەو ئازارە دروستەکە یاخودەو کەسەوە ئازانێ فلانە نەخۆشی هەیە بۆ ئێم ئازارە هەیە بەنسبت لای دەرونی هۆکاری ئەنی یەکێکە لەمانی کە زۆربەی کات بە ئازاری سەرسنگ یا بە ناڕەحەتی سەرسنگیان کەسەکە زیاتر تەنگە نەفەسە بێت هەناسە تەواوی بۆ نادرێت ئەو ئەڵێ هەستەکەم سەرسنگم زۆر قورسە خەریکە ئەتاقێ زیاتر بەڵام ئەگەر لە ڕووی زانستی و شی کەیتەوە هەستەکەی زیاتر تەنگە نەفەسە بەڵام لە کۆتایی هەر بە ئازاری سەرسنگ خۆی دەوروبەریواتی ئەگەنێت ئەبێ بێتە لایەنێکی بەشی فریاکەوتن بۆ ئەوانە جیا بکەیتەوە ئەمە حاڵەتێکی زۆری شە بەداخەوە لە یەکەم جارە وەکو باسماکە لە بەرەوەی دڵ یەک لە سەرسی حاڵەتەکانە لە یەکەم جار هەر ئەبێ لە بەشی فریاکەوتن ببینرێت پزیشکی ببینێت پشکنینی بۆ بکات چاودێری بۆ بکات کە دوان ساعاتەکە تێپەرە گرفتی بۆ دروست نەکە بکاتە بەتێکی دڵ نییە بەڵام بۆ ئەوی ئەمانە جیا بکەیتەوە کەسەکە ئەم نیشانەی دڵیتیانە بۆمنە ئازارەکەی بەربڵاو نییە ناچێت بۆ هیچ شوێنێکی تر پەیوەندی بە جۆڵەوە نییە بە ئیسراحەت و بە دانیشتن بەردام هەر ناڕەحەتێکی لەگەڵا ئەم کەسانە ئەبینین بۆ منێ دیاردێکی کۆمەڵایەتی گرفتێکی کۆمەڵاتیان هەیە پێشوەختە یان کەسایەتیەکان کەسایەتێکی قەلەق و سترێسە لە هەر گرفت و ناڕەحەتێککە تووشەم حاڵەتە ئەبن کەسەکە دڵی پەلە پەلەکات ئازاری سەرسنگ ئازار نێزیاتر ناڕەحەتی سەرسنگی هەیە تەنگە نەفەسێکی لەگەڵا گێژبوونی لەگەڵا ئیتر زۆربەی کاتە وڵامن ناتەوە زیاتر ئەوێ کەسێک چاودێری بکات ینی کەسێک لی پرسێ بۆوا لێ هاتووە لە زۆربەی کاتە دەرەکەوێت ئەمان حاڵەتی دەرونین حاڵەتی دڵ نین لەبەر ئمە لە بیرمان نەچی ئەمانە سپتمن کەسەکە خۆی تەعبیر لە خۆیەکە ئەوە نین کە پزیشکەکە ئەو کاتەیە پشکین بۆکە بەڕیاری لەسەر بە ئیتر بۆ ئێمە ئەم بۆی لە سیف سایت بین هەموو کاتێک لە سەلامەت بین ئێمە ڕسک فاکتەرمان هەیە ئەو کە ئەم فاکتەرانی کە نەخۆشیەکانی دڵ زیاکەن ئەم کەسە تا چەنی هەیە لەگەڵ ئەو کەسێککە نیەتی بۆم نە کەسێکی گەنج بێ هیچ گرفتێکی نەخۆشیەکانی دڵ نەبێت جارێک کە برا بۆ بەشی هەناوی بەشی فریاکەوتن و هیچ گرفتێکی دڵی نەبوو ئەو کاتە دڵنیا ئەبین کە دڵەکەی نییە ڕسک فاکتەرەکان چین بۆی بەرچاومان ڕوون بێت کەسێک کە جگەرە کێش بێت تا چەند جگەرە بکێشە چند ڕۆژانە چەند جگەرە بکە چەند ساڵ بکێشە مەترسەکان زیاترەکات کەسێک شەکرەی هەبێت کەسێک زەختی لەگەڵا بێت کەسێک نەخۆشی دڵیان هەبێت لە خۆی نەخۆشی دڵی هەبوو بێت یان لە خێزانەکەی لە تەمەنێکی زۆر تووشی نەخۆشی دڵ بن کەسی کێشی زۆر بێت کەسێک بۆ منە ئیشەکەی دانیشتن بێت ئەمانە هەموو مەترسی نەخۆشیەکانی دڵ زیاکەن بەداخەوە ئێمە پێچەوانی ئیشەکە ئابینی لە بەشی فریاکەوتن ئەو کەسانی کە مەترسی نەخۆشیەکانی دڵیان هەیە نان بۆ بەشی هەناوی ئەو کەسانی کە مەترسی نەخۆشیەکانی دڵیانی ئەمانە زیاترین بۆ منە کەسەکە بەتایبەت ئافرە زیاتر ڕواداوەک لە پیاوان گەنجە هیچ گرفتێکی نییە ئەبینی ناڕەحەتی و قەڵە باڵغێکی زۆر لەگەڵ خۆی دروستەکات ئەڵێ تەنگەنە هەناسم وەستا دڵم پەلە پەلەکە سەرسنگم تاقی خێرا فریام کەون ئاگەم حاڵەتەکەش زۆر بێکادەر نییە بەداخە ئەو کەسانی کە گرفتیان هەیە کەسەکە جگەرە ئەکێشێ زەختی لەگەڵە شەکری هەیە ئازاری بۆ دروستە بێ ئازارەکە بە جددی وەرناگرێت بەداخەوە ئەبینی دواتریەت جەڵتە ڕوویاوە ماگەکانی دڵ دروست بووە دڵسست بووە لەبەرەوە گرنگە بزانین کە ئەم کەسانی کەن گرفتی دڵیان هەیە یان مەترسی بە نەخۆشەکانی دڵێن هەیە هەموو کاتێک ئەو ئازارەنە بە جددی وەربگرن
يعني سردان بشكلين كان وأو كنساني كمترسيانية أبي بشكلين جارية كمان ببكر بلان دواتر اتر نشانه كان برياري لسرده زور باشا دكتور استبهوي غوراني ورزو بوني بتاي ورزيو رنگ بشك او نخوشاني كربويان هي وتنگ نفسي دريش خيانيان هي زياتر روكنا باشا هناوية كانوا اوانيش تون بوني چي سرسنيان هبه ام حالتانا تاچنك پيوستيان بسرداني نخوشخانه هي یا خودگاري چي نخوشي ربوي هي وستا اگر لبرسته آموزگاریت بود چیه بودی خویل پتای ورزی پردازه چون خود زنگ پتای ورزی لمان رو بعد اشه زور ناراحت نیام که اوتن نفسیم که پیوستیم به معنی رو بدن خوش خاله بله به نسبت ربو یعنی اون که قصبات ریش خانه هن سی او پی دی هن هست که باید جگر او توشان بود اما نه هم صالح بگیری رنمایی قبل لمان گینو کتانی سالانه بکن همان است هم سال لرای بداخو لبروی لبغاویت هم صالح مفروض از نو بگات، بلام لیان زاگات، بلام لریزان است. حالا تا مانگی یکیش کتانه که وگرنه سودی هی بود. تا لبروی تا اوکس اگر نسی و چهار متر سی توش بونی پتای ویروسیان زیادتره. باشه. اوی کتانی جی کرونا ایکرده بیه. اوی کتانی جی کرونا ایکرده بیه. هر پیوسته که کتانی انفلانزا جوار گیره. بدنی. لبروی درک اوتوبوی هر دوکان لیکه تا توش بون. یعنی پتای ورزیشی بیه و کرونا شی بیه. لبروی هر یکی لمانه بریلش کم کاته. بویه پتای کی ورزی. و پتای باکتریان پتای که این ترشی توش کلا برای تو با این سلامت بید با این توشی مکان نبی سطح هشتا اگری توش بونی ویروس لپتای ورزی کم که تو آبی فلانزی سالانه واکسینی سالانه وگری که خوشبختانه لعکات کیت لهم زور به بدن کم بلا بیتو پس گلوا نیم مکوکال واکسینش منی هم سه سال جارگه به امش کوتاه بکار امانه چه پیوسته بیان که آنی امانی که نخوشی دیرش خانیانه و کن نخوشی دلوا بتمن خویل روزان استیو همه کسی گتوانی اتلا شجمن بسرو اینفلوئنزا واکسن اتوان بکار بتمن شجمن بسرو ایتر تاسر ایتر بالا هم بتهیبت او کسی که نخوشی دیرش خانی کسی که بتمن نخوشی شکریه نخوشی دلیه دلی سسته ربویه و خود بحثت کرد التهاب قصبات ریشخانیه نخوش شرپنجیه درمان گورگری برگری لشی کما اما نه به سالانه خمیان به لما گینو با یانزا تو بیر مرچای خوستا هشتا پتای ورزیان با کما کاتا زور زور رجکا سالانه همو سالگ ام واکسینه تطوری پیا کری بگویری واریانت کان و چینج کان میوتیشن کان یه تا بازار رو بله همیشه تنها تو لبروی لبخواهیت درنگ کرد پیدوای اگر او کتان زودتر به هاتا ام شکل زوری پتای ورزی بدنیایی بدنیایی همون سال لبانگی نو ایت پتای ورزی دست پیا کرد بله هم لبیا لبانگی یانزا و دوانزا هم گریف واکسین اگات او یکی که لحو کار کن اما ابی کنترل کن لبیر من نه چه کووید 19 است لگل همو پر بلابونوی پتای کی ورزی دیسان یعنی لگل همو تکلابونی کمالاتی سیاسی به دیسان پتای که بلاو تو بدا خو خسخانه کن دیسان پر بونه تو کار که چیه و کار که خلکه کی سرطا گروتینی کم پیه و واکسینه که بلام ایسا دیسان سر بونه تو اما تنها چکه که بدست منو به کووید 19 تنها واکسینه که واکسینه اگر توش به وسط کی توشی به واکسن کوا کات خالک کات و این تکلاو به تو بده خواه بینی استل استازور ضرور لبرو کو باست کرد بایه کس که لحمان کات پتای ورزشی به کووید 19 شی به کوایی کد مک کانی زور قرصر بی دکتر هزنا که ایلیف چونه چی زور هبی لب نوان نشانه کانی پتای ورزی و کووید 19 اشکه زور کس الله بشکنیم که شما نگاتیف و بالام زور هیلا چیشه؟ به تأکید اما پیش اوی پتای زور بیکرد نخوشه که سرطا که کووید بلا بو دکتر من ام پتایم باورم با کورونا نیه لبرای او پتای پرک گرتو ما ام لبیر من نچه انفلوانزا که بشی خرابی حلامته همان نشانی کرونا یا اوکو نشانه همان نشانه ما آزاری مسئول که برداوم بونی بیهزی سریشا تاولرز کوکا آزار خورد همان گرفتیم با درست که لبرو نشانه کنیم اوکو تنها شده که جای کیتا و فحصی پشکین که پی سی آر کی بود که جای کیتا و ولی هم کووید یک شتی جای اگر تو برداوم بونی نشانه کنیتی نشانه کن لسر تا اوکو پتای ورزی ولی هم سریشا کی بیهز کی تا کی برداوم بید بلام لە ئینفلوئەنزا کەمترە لە ئینفلوئەنزا زۆربەی کات چوار بۆ پێنج ڕۆژە بەڵام کە بانکی دروست کردی تم مانکەکە بڕیارەدا بۆ منە کەسەکە بووە هەڵامەتی سیەکان ئەفەن بۆ ئیلتیهابی سیەکان داتڕیە ئەو کاتە ئەو بڕیارەدا چەند هەفتە ئەمێنێتەوە بەڵام ئەگەر ماک دروست نەکە لە ماوەی چوار بۆ پێنج ڕۆژە پەتای وەرزی کۆتایی پێێت بەڵام کۆڤید 19 وەکو خۆیان ئەڵێن دوو پیکی هەیە دوو بەرز بوونەوە هەیە سەرەتا
حالا بشوی حلامت پتایت دوای بیدنگ بیت ولا هشتم بو دوازم روش که فتری ها کردنی سیکن جاری کتر نشانه کن با قرصی توشه بیت و جاری تا تاکی با گرد و کوکی با گرد تونگ نفسی با گرد تون زور باشا دکتور بلام نروی مترسی و بگمان اشه بدانم توانی بین که کووید 19 خرابتر و تونترو مترسی دارتره بدانم باشا امستا کتان معنیه پیدوای کتان با کاری سرچی ام همو پتاورزیه که سل اولاتی ما هیا چکا گنج و پیر و منالو بشه چی زور زوری خلق گرتویتی ایل اولاتانی دیکش همان شد هیو برام باوی کتان و خوانی لیه پارزنی خود با کارکت چی با چی لولاتی ما انده زور بدلنیه یا اما بسالی کتانکا خلق زور لیه ترسی پیش کوروناش خلق زور بکاری نه هینا بله الان نم گرفتید بود روسته که اون نه بیچ اساسی که زنستی شینی بده خواه اما ل خسته خانه کان ل بشه کان بشی هنایی بیه شرپنجی بیه هیوا به هم بشه کان جا خد کلا تو لسر کوا هم صالح کتان کب کان با آنی هر یج نبی کام ترسیانه بلا مکو تر ل جیهانه اما شتی کی روتینه کس که هر کات اگر نخوشی حساسی ورزیه بیانه بی ببی اوی که پزشک که خوب بله چیپش کتان که اکات بشه کی سر بخوی پابلیک هلس عاقی نی بسر اوی که بچه تو پزشک که کیپسپور ببینی و رقیب با بنویسیم بابتانه اما سال کتان که خوی اکات یعنی کسی که سفر کلا در و ببی اوی پزشک که بله خوی اچه پابلیک هلس واکسینیشنی خوی طاقه و آرود بده خوی هشت هن نبود آرودین اما بینی زور بی که له همو ورز کن سرتای ورز خسته هن خان کن بتابتی بشه فریکاتن پر بید تلو خود جنابت آگه در لمن علان هم پر بید لگوران هر پر و کارکی اوی خلق لگل دست بکرنی ورزه که وکسینه که ورناگری اما یکی که دو میشن به داخل وکسینه که زور بی که مانگی دو مانگ تاخیر اگد نشتوائیم بلین قرب آخی خطاب خانه و خوندن گکن و اوانه بشوی چی زور چرو پر بونی او همو خطاب جو خوند کاره رنو او پول بچوکانه خوی بخوی ها کاره؟ بدل نیایی لبروی ایما رس پارتریه یعنی لر ری هوا و گوز جتو تنها ریگا و کاری گرترین ریگا دور کوتنه ولیک کسا که هناسی نگاه بسر یکتری کوکی نگاه بسر یکتری اتر امیان براستی لو خود باست کل قطاب خانه که کم تر یک متر نزیک یکم به تأکید پتا به آسانی بدکان بلاو بنو توانه بلاو بنو هر دکان کنتاجیسن هر دکان به آسانی بلاو بنو بلان پتای ورزی لبیست و چوار ساعت نخوشکه نشانی تیاد درکه با من رفیقی روژک پیشتر نشانی ها بو او روژی دواتر نشانی تیاد درکه بلان کورونا بشوی گشتی پینج روژه معدل پینج روژه بلان با هیل دوم روژ شاد درکه بلان بشوی گشتی پینج روژه کسا که علی من بدا خواهی اوی خواه من ناو کرده همی لتعزی توشی بو علی پینج روژ لو پیشتر لتعزی بو است نشانی تی ادر کوتو. بلام بشه یک گشتی با یه ل دو روش دوای توش بین کرونا نشانی تی ادر کرد تا چهار در روش. بلام اوی که معدل او که باوا ل پنجم روش رو دست بیا که بو هشتم روش. دست خوش دکتر سوارز فاز بو تبینی و بو زنیاری کنه.